رامالینی بەفر سێ ڕۆژە بووە بە کارێکی دیکەی جەباری 37 ساڵان کە دانیشتووی گەڕەکی ئیبراهیم مەحمەدە لە سلێمانی بەفر بارین و شەختە لە شەقامەکان ئاستەنگی هاتوچۆی بۆ دروست کردووە دووسێ ڕۆژە بۆ هۆی بەفر بارینەوە ئاستەنگی هاتوچۆمان بۆ دروست بووە بۆ هۆی بەفر بارینەوەی زۆرەوە ئەمجا هاتوچۆمان یعنی بەڕاستی ناتوانین چینە دەرەوە هاتوچۆ بکەین چەند ڕۆژە سەیارەکەت نەجوڵان دۆ لێ ئاوەسان سێ چوار ڕۆژە ئەوە نەمجوڵانوە عرس خلیس بوو و کلیم خری و هاتمه تخوار و هتر نمیاره و یک دو کار ایستم هر بر ام سیاره و سیاره که هم مالا حالا یا رام گرتوه و دو سیار روشا تو چون پینا گرتوه و تو اما باشتره تا توشی که شو مشاشی لیکی کبن تی مکانی شاروانی سلیمانی و بربرایتی چاکردنو و پاراسنی رگاوان بیازدتی ما به بردوامی لشقام و رگاکانی سلیمانی بفراد مالن رگا سرکیکانیان لبفر رامالی و هەوڵی کردنەوەی ڕێگەی ئەو گوندانە دەدەن کە بەفێر ڕێگەی چوونی دەداخستوون ئێمە تەرکیزمان دوێنێ بە تایبەتی لەسەر ڕێگا ڕئیسیەکان بوو ئەوانێ وەک ڕێگای پێنجوێن سلێمانی ڕێگای چەمچەماڵ سلێمانی ڕێگای دووکان سلێمانی ئەمانە تیمەکانمان بە زیاتر لەسەر ئەو خەتانە بوون بۆی بتوانین ئاستەنگێکە بێ حەلی بکەین لە دووەکیش لە ڕێگەی حەوت تیمەوە بەفر لە شەقام و ڕێگاکانی پارێزگاکە ڕادەماڵدرێت و بە پێی ئاماری بەڕێوەبەرایەتی چاکردنەوە و پاراستنی ڕێگاوبانی دووهۆک لە سەدا نەوەدی شەقامەکانی ناوشار و لە سەدا هەشتای ڕێگەی گوندەکانیان لە بەفر ڕاماڵیوە و هاتوچۆ تێیاندا ئاسایی بۆتەوە لە ئیداریی سۆران و بەشێک لە سنووری پارێزگای هەڵەبجە هێشتا ڕێگەی بەشێک لە گوندەکان ماون خاوێن بکرێنەوە مەسەدان گوندیش لە قەزاکانی پێنجوێن شارباژێ ڕووماوەت بەفر بووە بە ئاستەنگ لە ڕێگەی چوون و هاتن بۆیان بە پێی هۆشداریەکانی کەشناسی لە ڕۆژانی داهاتوشدا پلەکانی گەرما دادەبەزن و مەترسی دروستبوونی شەختە لە شەقامەکان هەیە بەفربارینەکەی ڕۆژی ڕابردوو ڕێگاکانی گەیشتن بەسەر چیای ئەزمەڕ و گۆیژە و شارباژێڕی هێندەی دیکە سەختتر کرد بە شێوەیەک هاونشتیمانیان ئۆتۆمبیلان بەجێهێشتووە و ئامێری ڕاماڵینی بەفری سەر شەقامەکانیش لە کار کەوتووە پێشابەختیان ڕووداوە سلێمانی